الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه إنا لله وإنا إليه راجعون پێغەمبەری خۆشەویست عليه الصلاة والسلام ئەفەرمێ يتبع الميت ثلاثة سێ شت شوێن مردووەکانمان ئەکەوێ چی ئەم خوشکە و چی ئێمەش کە بەدوای ئەوە ئەڕۆین ئەو سێ شتە براکانم بریتییە لە اهله و ماله و عمله کەسوکارەکەی ئیتر ئەوانەی کە قڕابەتی خۆی و سیلەی ڕەحم و دەر و دراوسێ لەگەڵی دێن ماڵەکەشی بەتانیەکەیەتی یاخود سیارەکەیەتی پێ ئەهێنن بۆ سەر قەبران بەڵام دوانی زۆر بە زووی ئەگەڕێتەوە سەعاتێ بۆ دوو سەعات لەگەڵی ئەبن بەڵام کردەوەکانی کە لە دنیا ڕۆژانە ئەیکرد ئەچێتە ناو قەبرەکەوە لەگەڵی سێبەرێتی لە ڕۆژی قیامەتە شەفاعەتکارێتی لەلای خوای پەروەردگار هەتاوەکو ئەگاتە ژێر عەرش و لە ڕۆژی قیامەتا لە پردی سیرات ئەپەڕێتەوە. مردنیش برایانی خۆم گەورەترین عەدالەتی خوای گەورەیە لەسەر زەویە. حەزەکەم ئەوە بزانن مردن سەرەتای ژیانێکی تازەیە، سەرەتای دەستپێکردنەوەی شتێکی تازەیە لە عومری ئینسان، مردن ئەوەنە ترسناک نییە کەوا ئێمەی بێ عەمەل و بێ کردەوە لێی ئەترسین. ئەگەر ئێمە کردەوەمان هەبێت، ئەگەر ئێمە لە خوای پەروەردگار زۆر نزیک بین وەکو ئەوەی کە خوای پەروەردگار ئێمەی دروست کردووە لەم ناو قەبرە سێ پرسیارمان لێ ئەکەن ئەو پرسیارانە چین براکانم هەمووتان ئەزانن خوا کێیە پێغەمبەرت کێیە دینت کێیە یا ڕەبی خوایە من لێرە ئەم دوعایەکەم ئێوە هەمووتان بڵێن ئامین هەر مامۆستایەکی ئاینی هەر موفەکیرێک هەر ڕۆژنامەنووسێک هەر کەسێک کەوا ئێستاکە ئینکاری عەزابی قەبرەکە یاڕەبی خوایە یەکەم ڕۆژی یەکەم شەوی لەناو قەبرەکە پشتی بشکێنی خوای پەروەردگار چکەم زۆر کەس پەیا بووە ئەم فەرموودە سەحیحەی کە باسی ناو قەبرەکە کە باسی خۆشگوزەرانی و عەزابی ناو قەبرەکە بە درۆی ئەخەنەوە کە چەندان ئایەتی لەسەرە وە چەندان فەرموودەی سەحیحی لەسەرە معلومی جەنابیشتانە دوای نوێژەکان ئێمە لە لە تەحیاتی کۆتاییە دوعا ئەکەین خوایە پەنات پێ ئەگرین لە ئاگری دۆزەخ پەنات پێ ئەگرین لە ناو قەبر ئەمانە فەرموودەی سەحیحن لە ناو ئەم قەبرە سێ پرسیارت لێ ئەکەن من ربک خوات کێیە ئەگەر وەکو پێویست شوێنی مەنهەجی خوای پەروەردگار نەکەوتبی، شەریعەتی خوا، حوکمی خوا لە ژیانی خۆتا تەتبیق نەکردبێ، مەحاڵە لێرە بتوانی بڵێی اللە ربی. چکم بۆ لە ڕۆژی قیامەتا قورئان خوێنەکان، دەوڵەمەن و دەستڕۆکان کە خێر ئەکەن، ئەوانەی کە لە پێناو خوا شەهید بوونە، خوای پەروەردگار پێیان بفەرموێ کەزەبتە بۆ دونیات کرد، بەخوای زۆر زەحمەتە لێرە لە یەکەم ئیمتیحان دەرچی. بۆیە خەلیفەی ڕاشید، زاوای پێغەمبەر علیە سەلات وسلام کە دوان لە کچەکانی خێزانی بوون هەر کاتی قەبری ئەبینی زۆر ئەگریا ڕیشی موبارەکی تەڕ ئەبوو ئەیاوت ئەی عوسمان بۆچی باسی قیامەت و پرد و سڕات ئەکرێت تۆ ناگیری وا ئەلێرە ئەگیری ئەی فەرموو ئێرە یەکەم ڕۆژی ئیمتیحانە لێرە دەرچووی هەموو شتەکانی تر بەدوایە ئاسانن بۆیە برایانی خۆم دووەم پرسیار شوێنکەوتنی خۆشەویستمانە علیه سەلات وسلام لە هەڵسوکەوتی ڕۆژانت، لە دەمەتەقێ و موعامەلاتت، لە شوێنکەوتنی دینت، لەو هەموو شتانەی کە لە دونیا ئەگوزەرێت، ئەگەر بە تەرازووی نبوەت پێوات لەگەڵ پێغەمبەرا بووی پێ بە پێ علیه الصلوة والسلام، لێرە ئەتوانی بڵێی محمد النبی، محمد علیه الصلوة والسلام پێشەوا و مامۆستا و سەرمەشقم بوو. دینیش برایانی خۆم، ئێستاکە من ئەم قسەیە ئەکەم ڕەنگە هەنێک کەس دڵگران بێ بەخوای دین ئێستاکە وەکو جگەرەی لێ هاتووە بەدەم خەڵکەوە چۆن هەتاوەکو دووکەڵەکەی هەیە ئەیکێشێ و گەیشتە فیلتەرەکەی فڕێی ئەدا بەڕاستی دین زۆر هاکەزای بووە لە لای خەڵک خەڵک گوێی لێ نییە بە چ شتێک لە دین دەرەچێ بە شتێک خوای گەورە پێی خۆشە چ خوای گەورە پێی ناخۆشە ئەبێ زۆر ئاگامان لێ بێ بۆیە پێغەمبەری ئیسلام علیه الصلاة والسلام لە باسی سوننەت و دینا فەرمێ وعضوا علیها بالنواجذ بە کاکیلەکانتان دینەکە بگرن برام دینە بێ لە دڵا بێ ئەگەر دین لە دڵتا بوو هیجرەتت پێ ئەکا سەدەقەت پێ ئەکا لە پێناوی خوای پەروەردگار خۆی بەخت ئەکا بەڵام ئەگەر دین لە دەستا بوو بەخوا ئەبێتە کاڵایەک بۆ معامەلەکردن ولا تجعلوا اللە عرضە لایمانکم ئەبێتە سوێنی بان تەرازوو، ئەبێتە ساغکردنەوەی مەحکەمە، ئەبێتە هۆکاری زەوی بەشکردن و لەیەکتر عاجز بوون، بەڵام ئەگەر خوای پەروەردگار لە دڵتا بوو والذین آمنوا اشد حبا للە خوات خۆش بوێ خواشت خۆش نەوێ هەر ئەمە مەسیرمانە هەر ئەمە جێگەمانە ئەگەر خوای گەورە بەم سەربەرزیە وەکو ئەم خوشکە بیکاتە نسیبمان ئەوەنەی من بسبێتم ئەم خوشکە بەسەر مناڵەوە وای لێهاتووە ئومێدەکەین خوای گەورە پلەی بەرزۆکا بۆ پلەی شەهیدان یاڕەبی خوایە لێی خۆشبی یاڕەبی خوایە سوئال و جوابی ناو قەبرەکەی بۆ ئاسان بکەی یاڕەبی خوایە ئەوانەی لەم قەبرسانن لە ڕەحم و بەزەیی خۆت بێ بەشیان نەکەی یا ئیلاه العالمین یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە خوایە بە ناوی جوانت بە سیفاتی بەرزت اللهم خوایە لێت ئەپاڕێینەوە ئێمە گومڕا مەکە دوای ئەمان. یاڕەبی خوایە لە ئەجر و پاداشتی دوو قیراتەکە بێبەشمان مەکە یاڕەبی خوایە خۆشەویستی و تەبایی بخەیتە نێوانمان خوایە بمانگێڕیتەوە سەر دینە ڕاستەکەی خۆت خوایە لە مردووی ئەم قەبرسانە خۆش بی سەبوری کەسوکاری ئەم خوشکە بدەی یاڕەبی خوایە بۆ خاتری گەورەی خۆت و ناوە جوانەکانت چۆن لێرە لەسەر سیلەی ڕەحم و ناشتنی ئەم خوشکەمان کۆمانت کردەوە لە ڕۆژی قیامەتا لە ژێر ئاڵای لا اله الا اللە محمد رسول اللە کۆمان بکەرەوە.